سڵاتان لێبێ و کاتتان باش. بەرنامەی ڕووماڵی هەفتەتان پێشکەش دەکەم. شۆڕکردنەوەی دەسەڵاتەکان و لامەرکزیەت لە کاروباری کارگێڕی و ئیداری و حەتا مالیش یەکێک بوو لە خەم و هەمەکانی کابینەی نوێمی حکومەت. ئێمە دەبینین لە چەند ڕۆژی ڕابردوو دوای زنجیرەیەک کۆبوونەوە و دیدار لە نێوان پارێزگار و ئیدارە سەربەخۆکان لەگەڵ بەڕێز مەسرور بارزانی سەرۆکی حکومەتی هەرێم و دواجار ئەم بڕیارە کەوتە بواری جێبەجێکردنەوە. ئەوە بوو کە هەفتەی ڕابردوو شاندێکی باڵای ئەنجومەنی وەزیران بە سەرۆکایەتی ئومێد سەباح سەرۆکی دیوان هاتە سلێمانی و لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا ئەوەی ڕاگەیاند کە بۆ یەکەم جارە لە کابینەی نوێمی حکومەت کە بڕیاری لامەرکەزیەت لە پارێزگای سلێمانی، هەڵەبجە، ئیدارەی گەرمیان و ئیدارەی ڕاپەڕین دەچێتە بواری جێبەجێکردنەوە. من لەسەر وردەکاری بڕیارەکە و شێوازی پیادەکردنی ئەم دەسەڵاتانە کە چ جیاوازیەکی لەگەڵ ڕابردوو دەبێت و قسە دەکەم لەگەڵ میوانەکەم بەڕێز کاک شاهین حەمە ڕەزا جێگری پارێزگاری هەڵەبجە بۆ کاروباری کارگێڕی. کاک شاهین، سپاس بۆ ئەم دەرفەتە. زۆر سپاس بۆ بەڕێتان کاک ئەرسەلان گیان، سڵاو و ڕێزم هەیە بۆ بینەرانی تەلەفزیۆنە ئازیزەکەتان. دووبارە بەخێر بێیت. بژیت، زۆر سپاس. کاک شاهین، کۆنگرە ڕۆژنامەوانیەکەی هەفتەی ڕابردووی سەرۆکی دیوانی ئەنجومەنی وەزیران و پارێزگای سلێمانی و ئیدارەی ڕاپەڕین و گەرمیان بەرەنجامی چی بوو؟ ئەم بڕیارانە چۆن گەڵاڵە کرا، چۆن تاوتوێ کرا؟ بەڵێ، زۆر سوپاس. دیارە ئەم کۆبوونەوانە کە لەم دوایە ئەنجامدا لە بەرهەمی ئەو سەردانانە بوو کە جەنابی سەرۆکی حکوومەت و جێگرێکی هاتن سەردانی هەڵەبجەیان کرد، بۆ دووجار هاتنە هەڵەبجە و هەم لە دواییشە سەردانی پارێزگای سلێمانیان کرد. بۆیە کە گەڕایەوە بڕیاری ئەوەی دا وەفدێک بنێرێ لەگەڵ هەردوو پارێزگای سلێمانی و هەڵەبجە کۆبێتەوە، لەگەڵ ئیدارەی گەرمیان و ڕاپەڕینیش هەر چواریان بە یەکەوە کۆبنەوەی ئەنجام بدەن بۆی کۆمەڵێ بڕیار کە کردبوویان گڵاڵەیان کردبوو بێن لێرە جێبەجێی بکەن و هەموو دەسەڵاتەکەیان پێ درابوو و ئەوە بوو جەنابی دکتۆر ئومێد سەباح سەرۆکی دیوان لەگەڵ وەفدی یاوەری کە پێکهاتبوو لە سەرۆکایەتی فەرمانگەکان وەک یاسایی و کارگێڕی و بەدواداچوون و پلاندانان لەگەڵ هەر چوار نوێنەرایەتی هەر چوار پارێزگا و پارێزگار و ئیدارە سەربەخۆکان چەند سێ کۆبوونەوەیان ئەنجامدا. لەو کۆبوونەوانە کۆمەڵێ بڕیاریان دا کە لە بەرژەوەندی پارێزگا و ئیدارە سەربەخۆکان بێت. باشە کاک شاهین، داواکارەکانی ئێوە بە دیاریکراوی، کە دەڵێم ئێوە مەبەستم حەوزەی سلێمانی و هەڵەبجە و ئیدارەی گەرمیان و ڕاپەڕینە، لە کۆبوونەوەکەی نێوان ئێوە و سەرۆکی حکومەت چی بوو و چەند لەم داواکاریانەی ئێوە کران بە بڕیار؟ ئێمە دیارە لەو کۆبنەوانە کە هاتن چ ئێمەش و وەک پارێزگای هەڵەبجە و چ سلێمانی و ئیدارەکانی ئیدارە سەربەخۆکانیش بە هەمان شێوە هەرێکی کۆمەڵێ داواکاریمان هەبوو، هەندێکیان هاوبەش بوو داواکاریەکانمان کە بڕیاری لێدرا شمولی هەموومانی کرد و بۆ هەموومان جێبەجێ کرا و هەندێ بڕیاریش هەبوو کە هەر کەسە تایبەت بوو بە پارێزگای خۆی یا بە ئیدارە سەربەخۆکەی خۆی، ئەوانەش هەندێکیان جێبەجێ کران و کە ئێمە جێگەی دەستخۆشییە لێرە لە سەرۆکایەتی ئەنجوومەنی وەزیران و لە سەرۆکایەتی دیوان کە ئەو بڕیارانەیان خستە بواری جێبەجێکردنەوە بۆمان و کە لەوێ بڕیاریان دا نووسراو ئاڕاستەی لایەنی پەیوەندیدار بکەن بۆ جێبەجێکردنیان. کاک شاهین، ئەگەر بچین ناو وردەکاری بڕیارەکانەوە، بۆ نموونە ئێوە لە چیدا هاوبەش بوون، لە چیدا جیاواز بوون لەگەڵ ئیدارە و پارێزگاکانی دیکە وەکو هەڵەبجە حەتمەن مەبەستمە؟ بەڵێ. ئێمە دیارە ئەوەی کە هاوبەش بوو لەوەیە کە بڕیارێکیان دەرکرد کە هەندێک لە دەسەڵاتەکان مەسەن دابەزێن بە لامەرکەزیەت بۆ سنووری پارێزگا و ئیدارە سەربەخۆکان و هەندێک داواکاری کەشمان هەبوو کە هاوبەش بوو، ئەوانەشیان هەر بە وەکو پێویست لە ڕووی نەسریە و ئەم پارەی فریاکەوتنی خێرا و ئەمانە کە کۆمەڵە شت بوون، ئەوانەش کە ڕەزامەندیان لەسەردا کە بۆمان زیاد بکەن، ئەوە هاوبەشەکان بوون. باشە، ئەمە ڕۆڵی چی دەبێت لە باشترکردنی ژیانی هاوڵاتی؟ بۆ نمونە ئەم بڕیارانە بە نەتیجە لە بەرژەوەندی و سوود و قازانجی هاوڵاتی و ڕاپەڕاندنی کاروبارەکان دراوە. لەمەو دوا ئەو ڕۆتیناتەی کە پێشترەوە لە دامودەزگاکانی حکومەت بە تایبەتی لە سنووری هەڵەبجە و پارێزگای سلێمانی خێراتر دەبن؟ بە تەئکید خێراترە بێ. ئیسە بە تایبەتی ئێمە بە نیسبەت تەنسیب و گواستنەوە کە بۆ فەرمانبەران لە سنووری هەر کەسە لە سنووری پارێزگا و ئیدارەکە سەربەخۆی خۆیە کە ئەنجامی ئەدات، پێشتر ئەبوایە تەڵەبی بکردایە بڕۆشتایە وەزارەت و بگەڕایەتەوە و ئەنجوومەنی وەزیر ئەمانە ڕۆتیناتی زۆرترە بوو، بەڵام ئیسە ئەو دەسەڵاتانەیان گەڕاندووەتەوە بۆ پارێزگارەکان لە سنووری دەسەڵاتی خۆیان کە هەیە. مەسەن مۆزەفێک، فەرمانبەرێک کە داوای گواستنەوە کا لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر، کارئاسانی زیاتر لەوەی بگاتە هەولێر و بڕوات و کۆمەڵێ مەسروف بکا و مدەیەکی زەمەنی زۆری بەسەر بچێ، هەر لە ناو سنووری دەسەڵاتی پارێزگا جێبەجێ بێت. یانی کەواتە بە جۆرێک لە جۆرەکان بڕیارەکە دەبێتە هۆی. دووبارە update کردنەوەی هەیکەلەتی کارگێڕی. بۆ نموونە ئەگەر کەم و زیاد لە شوێنێکە بێت دەگوازرێتەوە بۆ شوێنێکی دیکە. بەڵێ وایە. ئەمە پیادە دەکرێت؟ ئەمە ئەکەوێتە سەر ئەو دایرانەی کە زیادەیان هەیە یا ئەو دایرانەی کە کەمیان هەیە. تۆ لەو کاتەیا کە دەسەڵاتەکان ئەگەڕێتەوە بۆ لای خۆت، ئەو کاتە بە ئیدارەکانی خۆتا ئەتوانی بچیتەوە. مەسەن بۆ نموونە هەندێ دایرەمان هەیە بە تایبەتی ئێمە هەڵەبجە هەندێ دایرەمان هەیە وەک پێویست میلاکاتی تەواوی نییە، بەڵام هەندێ دایرەشمان هەیە ڕەنگە فەرمانبەری زۆر بێت، ئەتوانی بە تەنسیق لەگەڵ دایرەکانە ئەو فەراغانە پڕکەیتەوە کە هەیە لە بەینی دەوایرەکانە. بۆ دامەزراندن هەمان دەسەڵات و هەمان بڕیارتان دەبێت یان هەر دەبێت بگەڕێتەوە بۆ ئەنجومەنی وەزیران؟ بۆ دامەزراندن ئەبێ بگەڕێتەوە ئەنجومەنی وەزیران، لەبەرئەوە شتێکی مەرکەزییە لە هەرێمە کە بڕیاردرا سەرۆکایەتی حکومەت بڕیار لە دامەزراندنەکە، خۆشبەختانە ئێمە ئیستا 500 کەسێکیان بۆ هەڵەبجە دامەزراندووە، چاوەڕێی ئەوەین فەرمانەکانیان دەرچێ و ئیشەڵا بەم نزیکانە ئەوەش ئەچێتە بواری جێبەجێکردنەوە. دێمە سەر وردەکاری دامەزراندنەکە کاک شاهین، بۆ دەسەڵاتی مالی و دارایی لە دوای ئەم بڕیارەوە ئێوە چۆن دەسەڵاتەکانتان زیاد دەبێت؟ یعنی سەرپشکن لەوەی کە داهاتی سنوورەکە بۆ خۆتان بەکار بهێننەوە یان چۆن ئەم بابەتە؟ ئێمە لەو کۆبوونەوەیە کە باس کراوە من خاڵەکانم باس نەکرد بۆ جەنابت، یەکێک لەو شتانەی کە لە مانگی دوو جەنابی سەرۆکی حکومەت و جێگرەکەی هاتن سەردانی هەڵەبجەیان کرد، لەو کۆبوونەوە ئێمە تەئکیدمان کردەوە هەرچی لەبەرئەوەی ئێمە بەڕێوەبەرایەتی گومرگمان نییە، هەرچی داهات لە سنوورەکە هەیە ئەڕواتەوە سلێمانی و گەرمیان. بۆیە جەنابی سەرۆکی حکومەت بڕیاری دا وتی نسبەتێکتان بۆ داوامان لێکرد نسبەتێکمان بۆ دیاری کەن بۆی بگەڕێتەوە بۆ پارێزگای هەڵەبجە و بتوانین هیچ نەبێت جادەی ئەو سنوورانەی پێ چاکەین کۆمەڵە خزمەتگوزاری لە سنووری پارێزگاکە جێبەجێ بکەین. ئەوە بوو بڕیاری دا وتی نسبەتێکتان بۆ دیاریەکەین خۆشبەختانە لەم کۆبوونەوە 20% هەردوو گومرگەکەی پشتە و لەگەڵ تەوێڵە و شۆشمێ ئەوانەک لە ئایندەیا بگەڕێتەوە 20% بۆ داهاتوو. 20% پێشتر چەند بوو؟ پێشتر هیچ نەبوو وەکو پێم وتی وتم لەبەرئەوەی ئێمە هیچیان بۆ هەڵەبجە دابین نەکردبوو بەڵام ئیستا ئەو 20% هەیە جێگەی دەستخۆشی. ئەم 20% بۆ نمە دەتوانێت چی پێ بکرێت؟ دەتوانرێت بەشێک لە پڕۆژە وەستاوەکانی هەڵەبجەی پێ بخرێتەوە کار؟ ئێمە ئەم 20% ئەکەوێتە سەر داهاتی ئەو شوێنەی کە ئەیهێنێت، داهاتەکە ئەگەر ئەوەندە بێ 20% بگەڕێتەوە بۆ ئێمە ئەتوانین هەندێک پرۆژەی پێ جێبەجێ بکەین، بەڵام ئەوەندەی هەیە ئێستا ئەوەی ئێمە بیرمان مەسەن چەند جارێک قسەمان لەسەر کردووە ئەو جادەی کە ئەڕواتە پشتە جادەیەکی وێرانە ڕەنگە ئەم 20% بۆ ئەوێ ئێمە بتوانین زیاتر لەوێ بەکاری بێنین جا ئەگەر جادەکەشیان تازە بێتەوە قیری باش بکرێ خزمەتگوزاری بۆ بکرێ داهاتەکەی ئەگەر ئەمڕۆ مانگی ملیارێ بێ ڕەنگە بێ بە 2 ملیار ئەمەش هەر بۆ حکومەت ئیسفادەی لێکا و ئێمەش وەکو هەڵەبجە ئیسفادەی لێکەین. هەموو مانگێک ئەم 20% سەرپشکین لەوەی کە چۆن بەکاری دەهێنن. کە چۆن بەکاری هێنین بەس بۆ خزمەتگوزاری بێ بەڵێ. بۆ خزمەتگوزاری سنووری پارێزگای هەڵەبجە. باشە بێجگە لەم 20% شتێکمان هەیە بە ناوی بودجەی پەرەپێدانی پارێزگاکان یان ئەو کەموکورتیەی کە لە بودجەی بەکاربردن لە پارێزگای هەڵەبجە دروست دەبێت ئێوە چۆن پڕی دەکەنەوە؟ ئەنجومەنی وەزیران ئەم بڕە پارە دەنێرێ یا چۆن ئەم بابەتە کاک؟ ئێمە لە ڕێگەی وەزارەتەکانەوە هەندێ بڕە پارە هەیە مەسەن بۆ پرۆژەکانی خۆیان کە تەرخانەکرێ مەسەن هەندێکیشی لە ڕێی ئەنجومەنی وەزیرانەوە کە تەرخانەکرێ بۆ هەڵەبجە ئەوانە هەیە توانیوان لە خزمەتگوزاریە بەکاریان ئەهێنین. یانی بابەتی لامەرکەزیەت دەسەڵاتی مالیش بە ئێوە دەبەخشێت؟ دەسەڵاتی مالی بەو شێوەیە نەبەخشیەوە بە ئێمە بەڵام کە بە ڕێژە. بە ڕێژە بەڵێ. باش. ئەوەیە. باسی ڕێژەی دامەزراندنت کرد یەکێک بوو لە بڕیارەکان ئەو 500 کەسەی کە بڕیار بوو دابمەزرێ. ڕێکارەکان بە کوێ گەیشتووە کاک شاهین؟ ئێمە دیارە لە وەک پێم وتی لە مانگی دوو کە یەکێ لە داواکاریەکانی ئێمە کە نۆ داواکاریمان کرد بوو یەکیان دامەزراندنی 1000 کەس بوو بۆ هەڵەبجە بێ بەڵام ڕەزامەندیان دا لە سەرەوەی 500 کەس دابمەزرێن بۆ دایرەکانی هەڵەبجە خۆت دەزانی هەڵەبجە شارێکە لە دوای 91 دروست بۆتەوە پێویستی بە میلاکاتی زۆر هەیە ئەگەر تۆ میلاکاتی هەڵەبجە پڕکەیتەوە نزیکی 7000 و ئەوەندە کەسی ئەوێ بۆی دابمەزرێنی ئیتر ئەم 500 بۆ ئێمە خراپ نییە. لە پێش جەژنی قوربانەوە بە 10 ڕۆژ 15 ڕۆژ ئەوەی کە ئەنجومەنی ڕاژە هاتن کۆبوونەوەیەکیان لەگەڵ ئێمە ئەنجامدا لەو کۆبوونەوە مناقەشە لەسەر ئەوە کرا چۆنیەتی ئەو پێوەرانە چۆنیەتی دامەزراندنەکە بچێ بۆ وەڵا هەر ئەوە پرسیارە کاک شاهین. بەڵێ. کەواتە دیارە میکانیزمی دامەزراندن و تاعین بوونی ئەم خەڵکە چۆن دەبێت ئەم دەرچووانە؟ ئەمانە هەمووی بە پێی پێوەرە بێ بەڵێ. یانی ئەوە نییە بە هەڕەمەکی مەسەن تۆ بۆ نمونە ئیستا ئێمە نزیکی 500 کەسیان بۆ 500 کەس دائەمەزرێنن بۆ ماڵ بەڵام لە سەروو 10,000 کەسەوە فۆرمەکەی پڕ کردووەتەوە کار ئاسان نییە بۆ ئەوەی تۆ 500 کەس لە ناو 10,000 کەسا دیاری بکەی بەڵام ئەمە ئەنجومەنی تا ئێستا تا ئەم دەقەیە لە لای ئەنجومەنی ڕاژەیە من کە ئەمڕۆش قسەم لەگەڵا کردن بزانم گەشتووەتە کوێ، تەئکیدیان لەوە کردەوە وتیان ئەگەر نەختێ حاڵەتێکی لە پێوەرەکانە حاڵەتێک بۆ خۆیان ڕێنەکەوتون لەسەری بەڵام دوایی حەلیان کردووە بۆیە نەختی دواکەوتو ئیشاڵات لە چەند هەفتەی داهاتووە بەم نزیکانە لیژنەیەکیان نیە سەردانی هەڵەبجە کات و ناوەکانیش پێیانە بێ بەڵام ئەو کاتە چاوپێکەوتنیش لەگەڵ ئەو خەڵکانە ئەکەن هەیە تۆ ڕەنگە مەسەلەن لە پڕکردنەوەی فۆڕمەکانە هەڵەیەک بووبێ. ئەو هەڵە ئیمتیازی پلەیەکی یابێ بۆ کەسێک بەڵام دوایی سەیرکەی وانیە. دیاریکردنی پێوەرەکان ئیدارەی پارێزگای هەڵەبجە هیچ ڕۆڵێکی دەبێت لە دیاریکردنی پێوەرەکان؟ ئێمە ئەوە هەیە لە ئەنجومەنی ڕاژە پێوەرەکانیان دیاری کردووە بە تەئکید بۆچوونمان ئەبێ ڕەئمان لەسەر ئەو پێوەرانە ئەبێ بەڵام ئەوەی کە هەیە ئەوان پێوەرەکانیان دیاری کردووە بۆیە ئێمە داواشمان کردووە بکرێ پێوەرەکانیش هەر بڵاو بکرێتەوە چونکە بۆ ئەوەی خەڵکێک چونکە تۆ ئەو خەڵکە دایئەمەزرێنی ئەبێ مەجالێکی ئیعترازیشی تیا بێ. ڕەنگە من و تۆ بە یەک سیڤیەکمان پڕ کردبێتەوە، دەرەجەکەی من لە تۆ زیاتر بێ، تۆ دەرچووبی من دەرنەچووبم لە ناوەکەیا، ئەو کاتە ئەتوانی لەو مەدەی ئیعترازا کە هەیە چارەسەری ئەو کێشانە بکات. یانی فلتەر و پێوەرەکە ئەوەندە تۆکمە و ئەوەندە ئەکادیمییە کە هیچ کەسێک حەقی کەسێکی دیکە نەخوات؟ ئێمە تەمەنامان کردووە وابێ و داواشمان کردووە وابێ، داوامان کردووە هەموو کەسێک مافی خۆیی پێ بدرێ بۆ ئەوەی خەڵک گلەیی لە ئێمە نەکا. چونکە ئێمە ئەبینە دایمە سەری نووکی ڕمەکە بۆ گلەیی کردن لە لایەن خەڵکی هەڵەبجەوە، لەبەرئەوە ئێمە ئەمانەوێ هیچ تەداخولاتێکی نە حیزبی نە کەسی هیچی تیا بێت بە پێوەر بێ، ئەو خەڵکە مافی خۆی بەیتێ کە مافی خۆتت دایە ئەوەی دوای ئەو گلەییت لێ ناکا. بەڵام ئەگەر هاتی جیات کردەوە لەبەر خاتری من و لەبەر خاتری جەنابت و یەکی کە دوو کەست دانا ئەبێتە جێگەی ڕەخنەی کۆمەڵانی خەڵک و جێگەی تەعنی خەڵک. شێوازی پڕکردنەوەی فۆرمەکان بە ئەلیکترۆنی دەبێت یاخود؟ بە ئەلکترۆنی بووە. تەواو بووە هەمووی نزیکی پێش جەژنی قوربان وەکو پێم وتی دە پانزە ڕۆژ پێش جەژنی قوربان ئەوە پڕ کرایەوە لە دوای جەژنی قوربانەوە ئیتر وەستا و ئەنجومەنی ڕاژە تا ئێستا ئیشی لەسەرە ئیشەڵا بەم نزیکانە ئەکەوێتە بواری جێبەجێکردنەوە. تەنها ئەوە ماوە ناوەکان ڕابگەیەنرێت. بەڵێ تەنها ئەوە ماوە ناوەکان لەگەڵ خۆیان بێن ئەو لجنەی ئەنجومەنی ڕاژەکەیە تا هەڵەبجە لەوێ چاوپێکردن لەگەڵ ئەو کەسانە ئەکا کە ناویان دەرچووە. باش کەواتە بە دامەزراندنی ئەم ڕێژە فەرمانبەرە و شۆڕکردنەوەی دەسەڵاتەکان تەسەور دەکەی هەڵەبجە لەمە زیاتر حەرەکەی جوڵەی بازرگانی و پیشەسازی و تەنانەت وەبەرهێنانی تێبکەوێت؟ بەڵێ ئەزانی چۆنە هەڵەبجە جوڵەی بازرگانی و ئەمانە بەڕاستی ئەکەوێتەوە ئەبەسرێتەوە بۆ دوو سنوورەی کە گومرگی هەیەتی ئەم 500 کەسە میلاکاتی دەوایرەکانمان بۆ پڕەکاتەوە بە نیسبەتێکی کەم نەک بە نیسبەتێکی زۆر بۆ نمونە ئێمە وەکو پێم وتی ئێمە نزیکی 7000 کەسمان هەیە بۆ میلاکاتی هەڵەبجە 500 کەسیان بۆ داناوین دایرەیەک 20 کەسی ئەوێت ئێمە سێ کەسمان ناوەتێ دایرەیەک کە 50 ئەوێ ئێمە دە کەسمان بۆ دیاری کرد بەپێی پێویستە و زەروورەی ئەو دایرەی کە هەیە دوای مناقشەیەکی زۆر کە ناوەکان هینەکان دیاری کراوە یعنی میلاک بە گشتی پڕ ناکاتەوە بەڵام هەر هەنگاوێکی باشە ئەتوانێ کەم تا زۆر ئیش جێبەجێ بەڵام ئەم گواستنەوەی فەرمانبەرە لە فەرمانگەیەک و فەرمانگەیەکی دیکە حتمما ئەمە بەشێک دەبێت لە چارەسەرکردنی ئەو ڕۆتیناتێک کە پێشترە بووە شۆڕکردنەوەی دەسەڵاتەکە خزمەت بەمە دەکات. ئێمە ڕەنگە لە سلێمانی جیاواز بێت لەگەڵ ئێمەیە لە سلێمانی لەبەرەوەی پارێزگایەکی کۆنە و بە سەدان و هەزاران خەڵک دامەزراوە و لە سەردەمی خۆیان گەر لەبیرت بێ ئەنجومەنی ڕاژەمان هەبوو مەسەلەن هێزی کارمانە بۆ ئەمە کۆمەڵێ مۆزەفی میلاکاتی زیا بوون و لە دایرەکانا تەوزیع بوون ئەوە هەبێ بەڵام لە لای ئێمە زۆر بە نیسبەتێکی کەم ئەوە هەیە دایرەیە زیادەی مۆزەفی زیادەی هەبێ. هەموو دایرەکان بە زیادەوە داوای میلاکاتی خۆیان ئەکەن چونکە هەموویان پێویستیان بە فەرمانبەرە کە بۆیان دابمەزرێ. ئەو حاڵەتە لای ئێمە زۆر بە کەمی هەیە. شکڵی هەیکەلیەتی کارگێڕی پارێزگای هەڵەبجە تەواو بووە لە هەموو ڕووەکانەوە کاک شاهین هەموو فەرمانگەکانی تێدایە؟ ئێمە بەس لە ڕووی بەڕێوبەرە گشتیەکانەوە بەس بەڕێوبەری گشتی ئاوەدانکردنەوە دانراوە ئەگینا هەموو بەڕێوبەرە گشتیەکان هەیە دەوایرەکانی کەش هەندێکیان هەن نسبەتێکی کەمیان ماوە بکرێنەوە ئەوش پەیوەندی بە وەزارەتەکانەوە کە بڕیاری لێ بدەن. باشە ئەم بڕیاری لامەرکەزیەتە کە کەوتەتە بواری جێبەجێکردنەوە دیارە مدە و بەروارەکەی بۆ چەند ساڵ دەبێت؟ ئەو ئەوەی کە لە کۆبوونەوەکانە باس کراوە بۆ ماوەی دوو ساڵە. دیارە وەکو شێوەیەکی ئەزموونی ئەمە بەڕێکرێ ئەم دوو ساڵە دوای ئەوەی تر درێژە کرێتەوە یا کۆتاییەتەوە یان ئەکەوێتەوە جاریکە بێ کۆبوونەوەی لەسەر بکرێت. لە کەیوە بڕیارەکان دەکەونە بواری جێبەجێکردنەوە؟ ئەبێ لەم مانگی هەشتەوە بڕیارەکان بچنە بواری جێبەجێکردنەوە، چونکە ئەو بڕیارانەی کە لە کۆبوونەوەکانا دراوە هەر لەو کۆبوونەوەیان بڕیار دراوە نووسراو ئاڕاستەی ئەو شوێنانە بکرێت بۆ جێبەجێکردنیان. بۆ نموونە ئیستا ئێمە بەڕێوەبەرایەتی گومرگمان نییە، کە بەڕێوەبەرایەتی گومرگمان نییە داهات ناگەڕێتەوە ناو هەڵەبجە، هەر لەوێ بڕیار دراوە نووسراو بکرێت و بۆ ئەوەی بەڕێوەبەرایەتی گومرگ بکرێتەوە و بڕیارەکانی کەش بە هەمان شێوە. کاک شاهین داهاتی پارێزگای هەڵەبجە چەندێکە ئێستا؟ داهاتی پارێزگای هەڵەبجە مەعلوماتم لەسەری نییە لەبەرئەوە ناگەڕێتەوە لای ئێمە. بابەتەکە ئەوەی مەرکەزیە بۆیە دەستان بەم زانیاریە ناگات یا چی؟ بەڵێ ئێمە نەمان پرسیوە بەڵام ئەوەندەی هەیە ڕەنگە لە گومرگی دا مەسەن مرور داهاتی خۆی هەیە کارەبا هەیەتی هەموو دایرەکان کەم تا زۆر هەیانە بەڵام ئەوەی کە ئەساسیاتە مەسەن هەردوو گومرگی پشتە و تەوێڵەیە ئەوان لەوانەیە پشتە لە ملیار کەمتر یا زیاتر شتێکە بێ تەوێڵەش لەوانەیە بۆ 400 500 ملیۆن داهاتی مانگانەیان هەبێ. ئەوانەش هیچی هی تەوێڵە و ئەمانە گەڕێتەوە بە سلێمانی هی پشتەشە گەڕێتەوە بۆ گەرمیان. هەڵەبجە بۆ ئەوەی سیمای شارێکی نمونەیی بپۆشێت هەموو خەم و هەمەکان بۆ ئەوەی لە ئاستی حکومەت و تەنانەت حزبەکانیش مانگانە پێویستی بە چەندێک بودجە هەیە وەکو بڕ؟ هەڵەبجە من چەند جارێک لەگەڵ جەنابت باسم کردووە هەڵەبجە ئەگەر تۆ بتەوێ خزمەتگوزاری تیا بکەیت تۆ بتەوێ خزمەتی بکەیت بتەوێ ئاوڕی لێ بەیتەوە ڕەنگە مانگانە بڕێکی زۆر پارەی بوێ بۆ ئەوەی بتانی لە ڕووی ئاوەدانیەوە زیاتر گرنگی پێ بدەیت بتانی خزمەتی بکەیت ئەوەش بڕێکی لە ڕەنگە مانگی پێنج ملیارێکی بیتێ چوار ملیارێکی بیتێ بتانی پرۆژەکان بخەیتەوە ئەگەر تۆ هەر لە مانگێکا چەند بڕێک مەسەن پارەی بۆ تەرخان کەی ئەتوانی پرۆژەی ئیسە بۆ نمونە ئێمە هەرسێ پرۆژەی مەسەن سایلۆکە ئەوە ئیسە ئیشەکات ئاوەدانیە بۆ هەڵەبجە ئەوە پردی تۆقوت هەر ئاوەدانیە بۆ هەڵەبجە ئەوە دەروازەی شار کە لەسەر ئەرکی بەڕێز سوودانی ملیار و نیوێکی بۆ تەرخان کردووە ئەوەش هەر چووەتە بواری جێبەجێکردنەوە ئەگەر پرۆژەکانی کەش لە ئایندە ئێمە نزیکی 200 پرۆژەمان هەیە وەستاون ئەگەر پارەیان بۆ تەرخان بکرێ هەمویان ئەکەونەوە ئیش و تەواو بن کە تەواویش بوون ڕەنگە تا ئێستا زۆربەی دایرەکان بەڕێوەبەرایەتەکانمان هەندێکیان لە کرێیا بن ئەو کاتە ئەچنە شوێنی خۆیان یا شوێنەکەیان بچووکە بەڵکی ئەوان نایە ئەو شوێنەی کە بۆی تەرخان کراوە ئەڕۆن لەوێ. لە دوای شۆڕکردنەوەی دەسەڵاتەکان هیچ کام لەو پرۆژە وەستاوانە دەکەونەوە کار بەم زووانە کاک؟ ئەبێ بە پێی ئەوەی کە ئێمە داوامان کردووە لەو کۆبوونەوە قسەی لەسەر کراوە ئەبێ هەندێ لەو پرۆژانە بکەونەوە کار بەڵێ. کەواتە حکومەتی هەرێم لە کابینەی نۆیەم دروشمەکانی کرد بە ئەمری واقیع؟ کردوێتی بە ئەمری واقع ئێمە ئەوان باس لە ئاوەدانی ئەکەن ئێمەش داوامان کردووە کە ئاوەدانی بۆ هەڵەبجە بکرێ و سوپاسیان ئەکەین ئەگەر هاوکاریمان بکەن ئێستا ئەوەی هەیە وەک پێم وتی سێ پرۆژە لە هەڵەبجە جێبەجێ کرێ ئیشەڵا ئەو پرۆژانەی کەش کە وەستاون هەر ئەکەونە بواری جێبەجێکردنەوە کە کەونە بواری جێبەجێکردنەوە بە تەئکید پەیام و دروشمەکەیان ئەچێتە بواری جێبەجێکردنەوە و جێگەی سوپاسی ئێمە ئەبێ. چەند پرسیارێکم هەیە دەربارەی دابەشکردنی زەوی. بەڵێ. ڕێکارە ئیداری و کارگێڕیەکان لە پارێزگای هەڵەبجە بە کوێ گەشتووە؟ دیارە هەر لە دوایەوە ئەنجومەنی وەزیران بڕیاری دا کە زەوی بەسەر فەرمانبەرانە دابەش بکرێ ئەوانەی کە مستەفید نەبوون سەرۆکایەتی شارەوانی و شارەوانیەکان زیاتر لە مانگێکە لەو ڕۆژەوە ئیش لەسەر ئەوە ئەکەن. فۆڕمیان بە دایرەکانا تەوزیع کردووە، فۆڕمەکانیش هەموو گەڕاونەتەوە، ئیتریش لەسەر ئەوە ئەکەن کە بچێتە بواری جێبەجێکردنەوە. بۆ ئەوەی فەرمانبەرێک ئەم زەویە وەربگرێت بەڵێ. چ ڕێکارێکی ئیداری ماوە؟ کەی جێبەجێ دەکرێت بە وابزانم فعلی؟ زۆربەی ڕێکارە ئیداریەکان تەواو بووە، هەموو دەوایرەکان فۆڕمی خۆیانیان پێکردووە، فۆڕمەکانیان گەڕاندووەتەوە بۆ تەنها ئەوەی ماوە کە بڕیاری لێ بدرێ و ئیشی لەسەر بکرێت. هەڵەبجە زەوی پێویستی هەیە بۆ دابەشکردن؟ بە تەئکید هەڵەبجە زەوی پێویستی هەیە، بەڵام هەندێ هەڵەبجە خۆی سنوورێکی فراوانە، بەڵام خۆت دەزانی ئەم سنوورە ئەبێ لە سنووری شارەوانییا بێ، ئەو شوێنانەشی بە پێی ئەو بڕیارەی کە ئەنجوومەنی وەزیران و وەزارەتی شارەوانی یاوێتی ئەڵێ لە هەر شوێنێک کە نەبوو زەوی ئەتوانێ بۆی فراوان بکرێ. باشە بڕیاری بە پارێزگابوونی هەڵەبجە لە پەرلەمانی عێراق بە کوێ گەیشت؟ بەداخەوە ئەوە هەتا ئێستە وەستاوە و هیچ شتێکی کە نیە. ئێمە چەند جارێ پرسیارمان لە ئەندام پەرلەمانەکانی خۆمان کردووە کە ئەو خۆت دەزانی. کۆتا جاری ماوە کە جەلسەیەک دابنیشن و دەنگ لەسەر بە پارێزگابوونی هەڵەبجە بن، تا ئیسە هیچ شتێک دیار نییە و هیچیشیان پێ نەوتووین. چی ڕێگرە لەوەی کە خوێندنەوەی دووەم بۆ ئەم پرۆژەیاسایە نەکرێت؟ خۆ ڕۆژانە پەرلەمانی عێراق هەفتانە مانگانە پرۆژەی وا دەخاتە بەرنامەی کارەوە، ڕەنگە ڕەهەندی قانونی وا گرنگی وەکو پارێزگای هەڵەبجە نەبێت، بۆ ئەم بابەتە ئەوەندە دوا ئەخرێت کاک؟ ئەم بابەتە دیارە ئیلاقەی بە ئەندام پەرلەمانە برا عەرەبەکان و سونە و شیعەوە هەیە، ئەگینا کوردەکان بە هەموو فراکسیۆنەکانەوە لە جهودی ئەوان هەڵەبجە ببێتە پارێزگا. ئێمە ئەوان داوا ئەکەن چەند قەزایەکی خۆیان هەیە بە هەمان شێوە بکرێتە پارێزگار. ئێمە تەئکیدمان کردووەتەوە بۆ بە پارێزگابوونی ئەوان، ئێمەش لە ئایندە دەنگیان ئەیینێ، بەڵام هەڵەبجە ڕێکارەکانی خۆی تەواو کردووە، فەرموون ئێوە دەنگی بەنێ، بەڵام ئەوە تەنها هەر بووەتە کێشەو کە ئێستا هەیە و لەم کۆبوونەوەشا تەئکیدمان لە نوێنەری حکومەتی هەرێم کردەوە کە بە جدی ئاوڕ لەو مەسەلەیە بەنەوە لەگەڵ حکومەتی ئێراقا قسە بکەن بۆ ئەوەی ڕێکاری بە پارێزگا بوونی هەڵەبجە تەواو بێت. وەڵامی چی بوو سەرۆکی دیوان؟ وتیان ئێمە لەگەڵ خۆمان و لەگەڵ حکومەتی ئێراقا قسە ئەکەین. تەسەور دەکەی بەم زووانە بابەتە یەکلایی بکرێتەوە؟ زانیاریم نییە، تەسەور ناکەم بەم ئاسانییە یەکلا بێتەوە. زۆر سپاس بۆ بەڕێز کاک شاهین حەمەڕەزا جێگری پارێزگاری هەڵەبجە بۆ کاروباری کارگێڕی سپاس بۆ ئەم دەرفەتە دووبارە بەخێر بێیت. سپاس بۆ بەڕێزتان و بۆ تەلەفزیۆنەکات و بۆ جەنابیشت. سپاس بۆ بەڕێزت. بینەرانی بەڕێز و خۆشەویست تا تەوەرێکی دیکە و بەرنامەیەکی دیکە خواتان لەگەڵ.